غودەی بەجێماو. خۆشەویستان زۆر جار غودە کە خوای گەورە لە کۆرپەلەییە هەموومان لە سکی دایکمانا بۆمان دروست دەکات ئەلێرە دروست نابێ نەخێر لە پشتی زمانەوە دروست دەبێ بە ڕێڕەوی خۆیا کەسێ دەسێ گرێ چاوساغێ ئەیهێنێتە خوارەوە هەتاوەکو شوێنەکەی خۆی پیشانێ ئەڵێ ئەمە شوێنی تۆیە ئەلێرەیا بۆ خۆو دانیشە ئیش کە بەڵام زۆر جار ئەم چاوساغەش ڕێی لێونەبێ غودەکە بەجێ ئەمێنێ لە پشتی زمانەوە مەجال هەیە بەجێ بمێنێ هەتاوەکو پێشی بۆری هەناسە و هەتاوەکو خوارتر. ئەگەر غوددە بەجێ ما یانی چی؟ کە پێی وترێ غودەی بەجێ ماو یاخود غودەی کۆچ کردوو. هیچ کێشەیەک بۆ ئینسان دروست ناکا. بە تایبەتی زۆر جار ئەبێ بە ڕەحمەت کە مناڵێک تازە لە دایک بووە ئەم غوددەیە شکەبا کە ئیشی بۆ بکا بەشی هەتاوەکو تەمەنێکی مناڵی ئەکات کە گەورە بوو هەستی پێ ئەکرێ ئەم مناڵە غوددەیەتی بەڵام الحمدللە نەیهێشتووە هەم پەکی باڵای بکەوێ هەم پەکی گەشەی بکەوێ هەم پەکی مێشکی بکەوێ. ئەم غوددەیە کە لە حەجمی خۆی بە بچووکی ئەمێنێتەوە چکە شوێنی خۆی نییە، ناتوانێ وەکوو ماڵی خۆی پێ لە ڕاکێشێ، وەکوو پێویست ناتوانێ ئیش کات، پێویستە کات عیلاجی قەرەبووی غوددەی بدرێتێ ئەگەر تاکە غوددە بوو لە لاشەیا مابۆوە، بەڵام هەندێ جار غوددەکە لە پێشی ملە، لە پێشی بۆری هەناسەیا ئا لێرانەیا وەکوو کیسێک کە پێی وتێ کیسی زگماکی غوددە، Thyroglossal cyst، ئەمێنێتەوە، ئەگەر لای نەبێ ئەبێ بە ئیلتیهاب یاخود ئەبێ بە ناسوور، کێشە دروست دەکا، پێویستە کە. هەم کیسەکە و هەم ئێسکەکەی ژێری لابەیت بۆ ئەوەی کە دووبارە نەبێتەوە وەگەرنا غودەی بەجێماو کێشەیە بۆ ئینسان دروست ناکا جێی ترس نیە زۆر جار ئەکرێت تەنها بە عیلاج قەرەبوو بکرێتەوە یاخود یۆدی بدرێتێ یاخود لە کەم حاڵەتا وایە کە نەشتەرگەری بوێت. سمارت وەرچەرخانە.